بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه. أما بعد. كتاب السبق والرمي. السبق بسكون باء كمصدر يعني مسابقة. السبق بفتحي باء يعني أو باري لسر مسابقة كدار ندري. والرمي نیشانە شکاندنە با بڵێن. بەڕێزان پێشبڕکێ سێ جۆرن، هێندێکیان لەسەر پارە و بەبێ پارەش دروستن. ئەم دوانن پێشبڕکێی سوارانێ با بڵێن سوارچاکی لەگەڵ پێشبڕکێی نیشانە شکاندن. هێندێکیشیان بە پارە و بێ پارە حەرامن، وەکو ئەکرەمەکم الله شەڕە ساگ، شەڕە کەڵەشێر، دوو ئینسان لە یەکتری دەن بە جۆرێ ئازار بە یەکتری بگەێنن، حەرامەوە لەسەر پارە بێ یان نا، کەوابوو تەماشاکردنیشی حەرامە، تەماشاکردنیشی حەرامە. ئەوەی دیکە لەسەر پارە حەرامە، بەبێ پارە حەڵاڵە، وەکو تۆپی پێ، مەلەوانی، فنونی قیتال، کونفو و تایکواندۆ و ئەوانە بە مەرجێ ئەزیەت بە یەکتری نەگەیەنن و إلى آخره. أبو شجاع رحمة الله عليه بفرمي وتصح المسابقة دروستە پێشبڕکێ لەسەر پارەیش بکرێ على الدواب، جا بە دابە پێشبڕکێ بکرێ بە ئاژەڵ وەکو وشتر و ئەسپ و غەیری ئەوانە، هەم بە سەیارەش دروستە بە مەرجێ مەترسی گەورەی نەبێ، لە جێگای خۆی بێ، بە ڕێوشوێنی تایبەتی خۆی بێ. ئەما ئەگەر مەترسی ئەوە هەبێ سەیارە وەرگەڕێ و 20 تەقڵە دەدا و کەسەکەش ناوی بمرێ، ئەوە نابێ و تەئکید قەدەغە دەکرێ، بە مەرجی ئەوەی سواریەکان ئەسپەکان دیار بن و سوارەکان سوارچاکان فلان و فلانن و مەسافەکە شوێنی دەستپێک و شوێنی کۆتایی دیار بێ و بڕە پارەکەش دیار بێ کە لەسەری دانراوە. ئەو دەبێتە 5 دانەوە نیە؟ سواریەکان و سوارەکان و شوێنی دەستپێک، شوێنی کۆتایی، ئەو پارەیەش کە لەسەری دانراوە. والمناضلة بالسهام بەهەمان شێوە دروستە لەسەر پارە بکرێ مناضلە پێشبڕکێکردن بالسهام لە نیشانەشکاندن بە تیر یان بە ڕم یان بە گولە. إذا كانت المسافة معلومة، مسافەکە لە هەردووچیاندا دیار بێ، نیشانەکە دیار بێ. وصفة المناضلة معلومة، صفة قانون مناضلة ومسابقة دیار بێ. يعني مثلا ڕێککەوین کاکە لە 10 تیر کامەمان زیاترمان لێدا ئەومان براوین، چێ بە چ قانونێ براوەیە ئەوەش دیار بێ. خەڵبەت گوتمان ئەو پارەیەش کە دەستنیشان کراوە پارەگرێ و لەسەر کراوەکەش هەر دیار بێ. اینجا نابێ هەردووچیان عیوەڵ دەرکەن، پارە دەرکەن، بڵێن ئەمەوە من 100,000 دانا، ئەوی تۆش 100,000 دانا، دەبێتە 200,000. چێ براوە بوو 200,000ەکە دەبا. بۆیە دەڵێ ويخرج العوض، عوضەکە دەردەکا، پارەی گرێوەکە دەردەکا أحد المتسابقين، بەس یەکیان ئەو پارەیە دادەنێ. حتى إنه إذا سبق، بۆ ئەوەی ئەگەر ئەو سەبق بردیەوە، مسابقەکەی بردەوە، استرده، پارەکەی خۆی هەڵدەگرێتەوە. وإن سبق، ئەگەر پێشی کەوتن لێیان بردەوە، أخذه صاحبه، هاوڵەکەی ئەو پارەیە دەبا و تەواو. یعنی دوانین بۆ نمونە، دوانین ئەمن یەکمان نەک هەردووکمان 100,000 دادەنین، کاکە ئەگەر ئەمن بردمەوە پارەی خۆم بۆ خۆم هەڵدەگرم، برتەوە 100,000ەکەی من بۆ تۆ. بەم صیفەتە ئەم دوانەیش جائزن، بەم صیفەتەش ئەم دوانە. کابوو ئەوەی لە پێشبڕکی تۆپی پێ دەکرێ بۆ نمونە تیپەکان پارە کۆ دەکەنەوە و سەرنجام تیپی براوە پارەکەیان ئەو خەڵات و شتەی بۆ پارەیە کردراوە دەیبا، ئەوە حەرامە. بە هەمان شێوە گەر تیپێکیشیان تێدا بێ پارەکە نەدا،. وەڵا ئەومان وەکو محەلیلە حەرامە چون وتمان پێشبڕکێی تۆپی پێ بە پارە بە هەر جۆر بێ حەرامە مەگەر یەکێ لە دەرەوەی ئەوە پارەیە تەرخان بکە ئەوە جیاوازە یەکێ لە دەرەوەی تیپەکان دەوڵەمەندە مەسئولە هەرچیە مەسەلەن بە مەرجێ بۆ مەرامی سەیر و سەمەرە بەکار نەهێندرێ یەڵا کێ براوە بۆ من ئەوەندەی دەدەمێ ئەوە جیاوازە. ئەوەی یەکەمیش ئەگەر هەردووکیان بدەن نابێ. طبعا طبعا ئەسپ سواریەکە و نیشانە شکاندنەکەیش بەو بەو وەسفەی کە باسمان کرد یەکیان پارەکە دابنێن حەڵاڵە. وإن أخرجاه معا ئەگەر هەردووک پارە دابنێن لم يجز ئەوە جائیز نییە إلا أن يدخلا بينهما مەگەر بخەنە نێوان خۆیانەوە محللا یەکێک کە مسابقە و منافەسەکەیان بۆ حەڵاڵ کا بەڵام ئەوە هەر نابێ ئاوا بە گۆتر دابندرێ دەبێ هاوئاستیان بێ و وەکو ئەوان ئەگەری بردنەوە و دۆڕاندنیشی هەبێ نەک منداڵی هەر لەو گۆڕە بخەنە نێوان خۆیانەوە وەڵا با ئەو مسابقەکەمان بۆ حەڵاڵ کە کاوە ئێستا سێ کەسن بۆ نمونە سێ کەسن ئاسایی ئێستا دوانیان پارە دەرکەن یەکیان پارە دانانێن سێ کەسن دوانیان ئەڵێنەوە 100 هەزار دەبێتە 200 هەزار کێ براوە بۆ ئەو 200 هەزارە دەبا جا ئەو محەلیلە ئەو کەسەی سێم کە ئەوکەی حەڵاڵ کردو با بڵێن پێش بڕچێکی حەڵاڵ کردو بەگشتی شەش ئەگەری تێدا هەیە شەش ئەگەر شەش ئەگەر لێرە بە کورتی ئەبو شجاع باسی دەکات دەڵێ فإن سبق ئەگەر ئەو محللە ئەو کەسەی سێیەم کە پارەی نەداوە بردیەوە أخذ العوض پارەکە بۆ خۆی دەبا وإن سبق ئەگەر دۆڕا ئەو لم يغرم هیچ غرامە نادا با بڵێن هیچ پارە نادا وتیشمان شەش ئەگەری هەیە بەڕێزان ئەوە کە پارەکەی نەداوە بە تەنیا یەکەم بێ پارەی هەردووکیان دەبا. بەتەنیا یەکەم بێ بەڵێ محەلیلەکە لەگەڵ ئەوەی دیکەیان پێکەوە یەکەم بن پێکەوە هەمان نەتیجە بهێنن پارەی ئەوەی دیکە بۆ خۆیان بەش دەکەن پارەی ئەوەی دیکە بۆ خۆیان بەش دەکەن دووەم بێ یەکەمەکە پارەی سێمەکە دەبات دووەمەکەش کە محەلیلەکەیە با بڵێن هیچی پارە نەداوە. سێیەم بێ و دووەکەی دیکە وەکو یەکتری بن کەس هیچ نابا. سێم بێ و دووەکەی دیکە یەکیان یەکەم بێ ئەوی دیکە دووەم بێ یەکەمەکە پارەی دووەمەکە دەبا. هەر سێکیان وەکو یەکتری بن کەس هیچ نابا وەکو خۆ لێ دەردەچن و تەواو. ئەو شەش ئەگەری هەیە لام وابێ ئەگەری حەوتەمی نییە. بڕۆین؟ تۆپانەکە محەلیلەکە ئەیخوا یان نایخوا؟ نایخوا لە مەزهەبی مە لانی کەم لە مەزهەبی مە نایخوا. محەلیلە لە کوێ ئەیخوا؟ لە لەو دوو سوڕەتەی خۆمان ئەی لە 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 نیشانە شکاندن و لە نیشانە شکاندن و لە ئەسپ سواری با بڵێین. كتاب الأيمان والنذور كتاب الأيمان والنذور الأيمان جمعی يمينە یانی سوێند والنذور جمعی نذرە یانی نەزر کە إن شاء الله دوایی باسی دەکەین. شێخ ڕەحمەتی خوای لێ بفەرموێ لا ينعقد اليمين إلا بالله تعالى سوێند دانامەزرێ بە ذاتی اللە نەبێ جل جلاله أو باسم من أسمائه أو باسم یان بە ناوێک لە ناوەکانی پەروەردگار وەکو بڵێ بە رب العالمین یان بەوەی دروستی کردووین مەسەلەن أو صفة من صفات ذاته یا بە سیفەتێ لە سیفەتە بەرزەکانی وەکو بە عەزەمەتی خوا یا بە کەلامی خوا یا بە قورئان چونکە کەلامی خوایە کەوابوو سوێند بە غەیری خوا دانامەزرێ. دانامەزرێ یعنی ئەوە نیە بڵێ ئا سوێندم سوێندەکەم شکاوە سوێندت بە چیە بە چی خوارد بە پێغەمبەرم خوارد مەسەلەن صلی الله علیه وسلم ئەو سوێندە ئەسڵەن وەکو سوێند هەر دانەمەزراوە تا بڵێن دوایە کەفارەت دەدەی ئینجا بە مطلقی مەکروهە وەکو شافعی ڕەحمەتی خوای لێ بێ خۆی فەرموویەتی بە مطلقی مەکروهە بڵێ بە پێغەمبەر یا بە مزگەوت مەسەلەن بەڵام ئەگەر مەبەستی ئەوە بێ ئەم سوێند پێخوراوانە بهێنێتە ئاستی خوا جل جلاله ئەوە پێی کافر دەبێت. ئینجا سوێندی منداڵ و شێت و زۆرلێکراو دانامەزرێ ئەسڵەن. کەوابوو ناشچێ. هەر کەسیش سوێندی خوارد بە لەبیرکردن سوێندەکەی شکا، سوێندەکەی نەشکاوە، وەکو خۆی ماوەتەوە. سوێندی خواردووە فڵان شت ناخوا. لەبیری کرد خواردی، سوێندەکەی نەشکاوە، بەڵام سوێندەکەی لەسەر لا نەچووە، هێشتا بەردەوامە. نابێ بیخوا و دەبێ پێوەی پابەند بێ. ئەو صفەتی من صفاتی ذاتی یعنی ئەگەر صفەتەکە غیر ذاتی بوو. باشە ئەوە تەفسیلیشی دا هەیە لێی نەگەم. ئەوە حاشیە بەجوری تەفسیلەکەی هەیە. ومن حلف بصدقة ماله ومن حلف بصدقة ماله بەڵام مەبەست لێرە سوێند نییە. هەرچەند حەلەفە یانی سوێندی خوارد بەڵام مەبەستی ئەبو شوجاع ڕەحمەتی خوا لێ بێ ئەوەیە کە پێی ئەڵێن نذر اللجاج نەزری کاتی ڕقەکاری سوێند ناخوا وەکو سوێند بەڵکو لە کاتی تووڕەبوون دەڵێ ئەگەر قسە لەگەڵ بکەم لەسەرم بێت 10,000 بکەمە خێر ئەوە سوێند دێنان نییە نەزرەوە نییە نەزری کاتی ڕقەکاری و تووڕەبوونە نەزر دەکا ئەگەر فڵانە شت بکا خێر بکا مەسەلەن فهو مخیر سەرپشکە بین الصدقە ئەگەر ویستی قسەی لەگەڵ بکا یا دەبێ خێرەکە بکا مەسەلەن ئەو کەفارەتی الیمین یا کەفارەتی سوێن شکاندن دەدا یا کەفارەتی سوێن شکاندن وەکو دوایی دێ یعنی هەر کەس بە تووڕەبوون و ڕقەکاری گوتی ئەگەر ئاوام کرد فڵانە سەدەقەم لەسەر بێ پەشیمانیش بوویەوە ویستی بیکا یا یا سەدەقەکە خێرەکەی کە ناوی هێنا دیکە یا دەتوانێت کەفارەتی سوێندێک بدا. ولا شیء فی لغو الیمین لەغوی یەمینیش دانامەزرێ هیچی تێدا نیە هیچی لەسەر نیە. لەغوی یەمین یانی چی؟ ئەو سوێندەی بەسەر زاردا دێ و مەبەستی دڵ سوێند خواردن نیە. فڵان شتت کرد نەوەڵا فڵان شتت کرد ئەرێ وەڵا دەردەکەوێ وا نیە بۆ نمونە مەبەستی سوێند خواردن نیە. ئینجا دەڵێ ومن حلف الا یفعل شیئا سوێندی خوارد الا یفعل شیئا کە فڵانە شت نەکا وەک بڵێ وەڵڵا ئەو خانوەت پێ نافرۆشم یا وەڵڵا دەرست پێ ناڵێم فأمر غیره بفعله ئەمری بە غەیری خۆی کرد ئەو ئیشە بکا و خۆی نەیکرد ئەمری بە غەیری خۆی کرد ئەو ئیشە بکا لم یحنث سوێندەکەی بەوە ناشچێ ئیلا مەگەر مەبەستی ئەوە بێ نە بۆ خۆی بیکا نە بە کەسی دیکەی بکا. کاتی سوێند خواردنەکە مەبەستی ئەوە بوو بێ سوێندەکەی دەکەوێ بەوە. ومن حلف على فعل امرين مەبەست لە فعل امرين یعنی سوێند بخوا کە دوو شت ناکا دوو شت ناکا وەکو بڵێ وەڵڵاهی ئەو دوو کراست پێ نافرۆشم ئەو دوو کتێبت پێ نافرۆشم ففعل احدهما یەکیانی کرد هەردووکیانی نەکرد یعنی سەرەنجام یەکیانی پێ فرۆشت بۆ نمونە لم یحنث بەمە سوێندەکەی ناکەوێ ئیلا مەگەر مەبەستی ئەوە بێ هەر هیچیانت پێ نافرۆشم بەوە ئەگەر هەر یەک دانەشیانی پێ بفرۆشێ سوێندەکەی دەکەوێ. لم یحنث بمعنى کەفارەتەکەشی نا. ئێ طبعا این سوێندەکەی نەکەوتووە سوێندەکە هەر بەردەوامە و نەکەوتووە. وکفارة الیمین ئەی کەفارەتی سوێند چۆنە؟ طبعا ئەگەر مەرجەکانی دامەزرانی سوێند وەکو لە سەرەتاوە باسی دەکەین هاتە جێ کەفارەت واجب دەبێ با سوێندەکە دەربارەی ڕابردووش بێ مەرج نییە ئەگەر وەڵڵا فڵان شتە ناکەم ئەگەر بیکە بەس بەوە کەفارەت واجب بێ دەربارەی ڕابردووش بێ هەر کەفارەت واجب بێ یعنی چی؟ یعنی بە قەسدی دڵی بڵێ وەڵڵاهی ئەمە لە کاتی معاملە وەڵڵاهی ئەمە 15 هەزارم پێداوە دە هەزاریشی پێداوە لە مەزەبی ئێمە بەمەش کەفارەت هەر واجب دەبێ ئەوی پێڵێن یەمینی غەموس لە مەزەبی ئێمە یەمینی غەموسیش هەر کەفارەتی تێدایە تاوان دەزانێت درۆیە دەزانێت درۆ دەکا بۆ خۆی زانێت درۆ دەکا نەک دوای دەرکەوێ ئا والله ئەوە خەتا ئەوە هەڵەیە غەموس بە سین بەڵێ باش وكفارة اليمين هو مخير فيها بين ثلاثة أشياء کەفارەتی سوێند کە سوێندی کەوت مخەیەرە تێیدا یەک لەم سیانە دەکا سەرەتا یەک لەم سیانە دەکا کامیان دەکا لەم سیانە بە ئارەزووی خۆی عتق رقبة مؤمنة وەکو لە ظهاردا باسمان کردو ئازادکردنی کۆیلەیەکی ئیماندار ئەو یان ئیطعام عشرة مساکین خواردن دەداتە 10,000 خواردن دەداتە 10,000 نەک 5,000 یەکی دوو ژەمیان بداتێ بۆ نمونە نا 10,000 كل مسكين مدة هەر هەژارێ مدێک لە غالیبی قوتی بەلەد پێیان دەدا. باش ئەو طبعا ئەمە سێمیانە لەو سێی گوتمان سەرپشکە عتق رقبة مؤمنة أو إطعام عشرة مساكين كل مسكين مدة ئەو سێم ئەو كسوتهم یا جلیان بۆ دەکڕێ. ثوبا ثوبا یانی هەر هەژارێ لەو دە هەژارە یەک پارچە جل. جا پانتۆڵ بێ هەر ئاساییە، قەمیس بێ هەر ئاساییە، عیمامە بێ هەر ئاساییە، لچک لەچک بێ هەر ئاساییە. بەڵام گۆرەوی و دەستەوانە و پێڵاو و ئەوانە بە جل حیساب نین. فإن لم یجد ئەگەر لەم سیانە هیچیانی دەست نەکەوت. هیچیانی لەم سیانە دەست نەکەوت، نەیبوو، نەیتوانی، ئنجا فصیام و بەڕۆژوو دەبێ بە نیەتی کەفارەتی سوێند ثلاثة ایام سێ ڕۆژ بەڕۆژوو دەبێ، مەرجیش نیە بەدوای یەکتردا بن، مەرج نیە بەدوای. یانی ئیختیاری نیە هەڵبژاردن. ئێ یانی ئەوە نیە یەکسەر یەکسەر هەڵبڵێ یەکسەر سێ ڕۆژ بەڕۆژوو دەبم. لەناو خەڵکی وا باوە. نەخێر نەخێر. فصل النذور نذر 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 چییە؟ واجب کردنی خواپەرستییەکە کە فەرزی عەین نییە لەسەری. شتێک کە فەرزی عەین نییە لەسەرت، لەسەر خۆتی واجب دەکەی. ئەوە نەزرە. کە ئەڵێین فەرزی عەین نییە لەسەری، یەعنی بڵێ لەسەرم بێ نوێژ لەسەر پێنج مردوو بکەم. نوێژی مردوو فەرزی کیفایەیە وەنیە؟ ئەو نەزرە دانەمەزرێ. کەوابوو نەزر بەوە دانامەزرێ بڵێ لەسەرم بێ عەرەق بخۆمەوە، چونکە ئەوە خواپەرستی نییە، حەرامە. یان بڵێ لەسەرم بێ نوێژی نیوەڕۆ بکەم، ئێ نوێژی نیوەڕۆ بۆ خۆی فەرزی عەینە لەسەرت. یا بڵێ لەسەرم بێ ڕۆژێ بە پێوە ڕابوەستم، ئەوە عیبادەت نییە. نەزر یعنی خواپەرستیە، فەرزی عەین نییە لەسەری، لەسەر خۆی فەرز دەکا. بەس فەرقت ناکرێ لە مابەینی ئەوەی نەزرەکە واجبە و یەکێکیان تاوانە لە تاوانەکەی؟ نابێ نابێ جێبەجێی کە. ئێ جێبەجێی ناکە بەس عقوبەکەیان فەرقی نییە؟ چۆن ئەخر شێخ ئەحمەد نەزر لە خودی خۆدا تاوان نییە. کە نەیکرد لەسەر خۆی واجب کرد بەس شتەکەش بخۆی حەرامە. ئەخر ئەوە هەر واجب نابێ لەسەری، هەر ناکەوێتە سەری، هەر ئەو نەزرە هەر دانامەزرێ. یانی هیچ نییە. ئەوە نەزر نییە، هیچ نییە نا. بەوە ناڵێن نەزر. واضحە؟ آه. والنذر يلزم واجب دەبێ، جێبەجێکردنی واجبە، لازم دەبێ. في المجازات ئەگەر لە بەرامبەر شتێ دابندرێ، لە پاداشتی شتێ دابندرێ، ئەو شتە جا مباح بێ، حەڵاڵ بێ، وەکو ئەگەر کوڕەکەم یەکەم بوو سێ ڕۆژ بە ڕۆژوو دەبم، ها بەرامبەر شتێکی حەڵاڵ دانراوە. وطاعة یا لەسەر شتێکی لەسەر خواپەرستیەک دادەندرێ، وەکو بڵێ ئەگەر توانیم ڕۆژووی ڕەمەزان هەمووی بە ڕۆژوو بم، شەشەڵانم بۆ خوا لەسەر بێ. کاوە بەڕێزان، ئەو خواپەرستیەی نەزرەکەی پێ دەکرێ، فڵانە شت دەکەم، دەبێ خواپەرستی بێ، خواپەرستی بێ. ئەو شتەی نەزرەکەی بەرامبەر دەکرێ پێویستە لانی کەم حەڵاڵ بێ. کەوابوو ئەو نەزرە دانامەزرێ بڵێ ئەگەر خوا یارمەتی دام فڵانە کەس بکوژم، قەتلی ناحەقیش بۆ خوا دە ڕۆژ بە ڕۆژوو دەبم. ئەو نەزرە سەر شتێکی حەرام دانراوە. ئەوە نابێ. کەوابوو ئەو ئیشە، ئەو ئیشەی نەزر دەکرێ دەبێ خواپەرستی بێ. ئەو ئیشەی نەزرەکەی لەسەر دادەمەزرێندرێ، نەزرەکەی بەرامبەر دەکرێ کە بێتە دی، دەبێ لانی کەم موباح بێ، لانی کەم حەڵاڵ بێ. لانی زۆریش فەرزی کیفایە. گوتت واجب نابی. شەرت نییە شێخ. گوتت واجب نابی نەزری لەسەر بکەی، چونکە بە خۆی واجبە. تەماشا کە. لانی زۆرەکە فەرزی کیفایەکەی. ئەمە ئەو ئیشەمان هەیە کە نەزری دەکەین ئەنجامی بدەین. وانە؟ شتێکیشمان هەیە دەڵێین ئەگەر ئەوە ڕوویدا، ئەگەر هاتە دی ئەو ئیشە دەکەم. وانە؟ ئەگەر ئەمە ڕوویدا، ژمارەیەک ڕوویدا، من ژمارە دوو دەکەم. ئەمەیان پێویستە خواپەرستیەک بێ کە فەرزی عەین نەبێ. ئەوەی کە ڕوویدا. نا. ئەوەی کە دەیکەی. کە دەیکەم. ئەوەی کە دەیکەم. خواپەرستیەکە فەرزی عەین نیە لەسەر خۆمی واجب دەکەم ئەگەر ئەمە ڕوویدا. ئەی کەواتە بەلایەنی زۆری فەرزی کیفایە بێ. ئێ ئەمە. ئەمە ئەوەی ئا ئەمە ئەوەیان کە نەزرەکەم پێ بەستێتەوە ئەگەر ڕوویدا حەڵاڵ و بەرەو سەرێ. وەکو مەسەلەن بڵێ ئەگەر توانیم نوێژی نیوەڕۆیەکەم لە کاتی خۆیدا بکەم دوو ڕەکعەت سوننەتیشم لەسەر بێ لە دوایەوە ئاساییە چۆی نەزرەکەی پێ بەستراوەتەوە مباح و بەرەو سەرێ بێ سوننەت بێ یا فەرزی عەین بێ یا فەرزی کیفایە بێ ئاساییە واضحە؟ ئاها. کقوله مەسەلەن بڵێ، ان شفی اللە مریضی، ئێستا ئەو شتەی نەزرەکەی پێ بەستراوەتەوە، ئەگەر خوا شیفای نەخۆشەکەم بدا، فللە علی ان اصلی، بۆ خوا لەسەرم واجبە نوێژ بکەم، او اصوم یا بەڕۆژوو بم، او اتصدق یا خێر بکەم. باشە ئەگەر بڕێکی لەو شتانە دیاری کرد دەبێ بە بڕەکەوە پابەند بێ، مەسەلەن لەسەرم بێ سێ ڕۆژ بەڕۆژوو بم، لەسەرم بێ 20,000 بکەمە خێر، لەسەرم بێ چوار ڕکعە نوێژ بکەم، دەبێ بە بڕەکەوە پابەند بێ. ئەی ئەگەر بەو مطلقەی وتی لەسەرم بێ بە ڕۆژوو بم، ويلزمه من ذلك لەو شتەی کە گوتوویەتی چەندی دەکەوێتە سەر، ئەگەر بەو ئیطلاقەی گوتی، ما يقع عليه الاسم ئەوەندەی ناوەکەی بەسەردا دەبڕێ، کەمترین حەد. مەسەلەن ڕۆژێ بە ڕۆژوو بێ، دوو ڕەکعەت نوێژ بکا، کەمترین حەد 250 دینار بکاتە خێر بۆ نموونە. کەوابوو ولا نذر فی معصیە، نابێ نەزر بۆ گوناهێ بکرێ. یعنی چی؟ کە قوله ان قتلت فلانا، ئەگەر فڵانم بە ناحەق کوشت فلله علی کذا، بۆ خوا فڵانە شت دەکەم، ئەوەندە ڕۆژە بە ڕۆژ دەبم مثلا. ولا يلزم النذر على ترك مباح، نەزر دانامەزرێ، پێویست ناکات پێوی پابەند بی بە وازهێنان لە حەڵاڵێک. وەکو بڵێ کە قوله ئەگەر کوڕەکەم یەکەم بوو لا آکل لحما، گۆشت ناخۆم. ئێمە گوتمان ئەو ئیشەی نەزرەکەی پێ دەکرێت دەبێت چ بێ؟ لانی کەم خواپەرستی بێ، خواپەرستی مامۆ، خواپەرستی بێ ونیە؟ ئێ خۆ گۆشت نەخواردن لە خودی خۆیدا خواپەرستی نییە. ولا أشرب لبنا، یا شیر ناخۆم، یا لەبەر سێبەردا نانیشم، یان وما أشبه ذلك، یان هەرچێک پەیوەندی بەوە هەبێ. ئینجا بەڕێزان باسی نەزری لە جاجیشمان کرد لە بابەتی سوێن. پاشان نەزر مەرج نییە هەر بەرامبەر شتێ بێ، ئەگەر بەرامبەر شتێکی دانەنێ بڵێ 10 ڕۆژ بە ڕۆژوو بوونم بۆ خوای گەورە لەسەرە، بەرامبەریش دانەنێ، ئەسڵەن ئەوە گەورەیە، ئەوە مهمە. ئەو باش وەڵڵاهی تەفسیلی تێدایە. طبعا ئەو نەزرە عیبادەتە، ئەوەی بەرامبەر هیچ شتێ داناندرێ، ئەوەی بەرامبەر شتێ داناندرێ لە مەزهەبی ئێمە هەر عیبادەتە. بەڵام ئەوەی مەکروهە نەذری لە جاجە، ئەوەی بە ڕقەکاری دایدەنێ ئەوە مەکروهە، ئەو نەذری لە جاجە مەکروهە. بەڵام دوو جۆرەکەی دیکە هەردوو عیبادەتن، حتی ئەوەی بەرامبەر شتێکیش دادەندرێ، حتی ئەوەی دروستە. پێغەمبەر صلی الله علیه وسلم نەهی لێ نەکردووە، بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم ئاماژەی بەوە داوە ئەمە قەدەری خوا جل جلاله ناگۆڕێ. ئەگەر کوڕەکەم یەکەم بوو ئەوەندە ڕۆژە بە ڕۆژوو دەبم یا ئەوەندە دەکەمە خێر، پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی انما یستخرج به من البخیل، وەنیە بەوەش لە دەستی بەخیل دەهێنرێتە دەر، یعنی بێ خێرەکە بکە لە دەستی بێتە دەر، ئامادە نییە بە بێ بەرامبەر بیداتە خوا جل جلاله. بەڵام ئەمە قەدەر ناگۆڕێ، ئەمە قەدەر لا، لا يقدم ولا يؤخر. بابەتی قەزاوەت و شەهاداتیش إن شاء الله با بۆ دەرسی ئاین. الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.